من کە لە پەنجەرەی هۆتێلەکەمەوە سیر دەکەم تەنیا بینا دەبینم، تەنیا باڵەخانە و تاوەر دەبینم، هێندێکیان دروست کراون، هێندێکیان دروست نەکراون. ئاخۆ ئەمە بوو دەستکەوتەکەتان. چۆن دەتواننەو ئامانزانە و ئەو ئاوەتانی کە 150 ساڵ خەباتی بۆ کراوە چۆن دەتوانن بیپارێزن؟ چۆن دەتوانن بیگوازنەوە بۆ بەرەی نوێ؟ بەڕای من تەنیا یەک ڕێگای هەیە، ئەویش پەروەردە و بارهێنان. ڕووداوەکانی کوشتن و توندوتیژی هاوتەریب لەگەڵ زیادبوونی باڵەخانە بەرزەکان و پرۆژەکانی دنیای سەرمایەداریدا زیاد دەبێ. ئەمەش کۆی پرۆسەی پەروەردەکردنی لە هەرێمی کوردستان خستووەتە ژێر پرسیاری جددیەوە. ڕووداوی کوژرانی دوو مامۆستای زانکۆ لە پایتەختی هەرێم ڕایگشتی هەرێمی وروژاندووە. ڕووداوەکە دەگمەن و تراژیدی و فرەڕەهەندە. هەمووان بە پێویست و شارەزایی خۆیان لێکدانەوەی جیاوازی بۆ دەکەن و زۆرترین شیکردنەوەی ڕووداوەکەش باسکردنە لە لاوازی پەروەردەیی و گرفتی پەروەردەکردن لە خودی کەرتی پەروەردە و فێرکردنی هەرێمی کوردستاندا. شارەزایان باز لەوە دەکەن لە ماوەی 30 ساڵی ڕابردوودا سیستمێکی تەندروستی پەروەردەیی بەرپا نەکراوە کە گرنتی ئەوە بکانەوەی نوێی وڵات تەندروستانە پەروەردە بکرێن. زاڵکردنی فەلسەفەی مادیگەری بەسەر کۆی جونگەکانی ژیاندا و وەلاخستنی لایەنی ئاینی و مەعنەوی پرۆسەی پەروەردەکردنی ناوبۆش کردووە و سەنگی ئەم چەمکە گرنگەی نەهێڵاوە. ڕووداوە دڵتەزێنەکەی هەولێر هاوکاتە لەگەڵ پرسی لابردن و بەکەم تەماشاکردنی وانەی پەروەردەی ئیسلامی. بەڕای چاودێرانیش ئەم جۆرە ڕووداوانە ئەنجامێکی ڕوونی وەلاخستن و گرنگی نەدانن بە پەروەردەی ڕەسەنی ئاینی و بەرهەمی ئامادەنەبوونی پەروەردەیە لە کەرتی پەروەردە و فێرکردندا. پێشتریش چەند جارێک ڕووداوی شەڕ و پەلاماردانی مامۆستایان و بریندارکردنیان لەلایەن قوتابیانی ئامادەیی و زانکۆوە لە شارە جیاوازەکانی هەرێم ڕوویانداوە. بەڵام ڕووداوی کوشتنی بە ئەنقەستی دوو مامۆستا لەلایەن قوتابیەکی کۆلێژی یاساوە دەگمەنە و بەڕای چاودێران هەڵوەستەی جددی و لێوردبوونەوەی دڵسۆزانە دەخوازێ. هەزاران ساڵ لەمەوبەر نووسەر و فەیلەسوف و چاکسازی خوازان و تویانە چاکسازی و بەرەوپێشبردنی هەر کۆمەڵگەیەک لە پەروەردەوە دەست پێ دەکا. بەڵام ساڵانێک کە هەرێمی کوردستان بەدەست خراپی پەروەردەوە لە ڕووی چۆنیەتی و چەندێتیەوە دەناڵێنێ و ئێستا وردەوردە دەرەنجامەکانی ئەو قەیرانە مەزنە زیاتر دەردەکەون. ئەوەی دەسەڵاتداران گرنگیان پێداوە کەرتی تایبەتی پەروەردەیە کە خۆیان خاوەنداریەتی ئەکەن. کەرتی گشتی پەروەردەش لە قەیراندایە و هەردوو کەرتەکەش گرفتی گەورەی پەروەردەیی و فێرکردنیان هەیە و پرۆسەکەش زیاتر بەرەو بە بازرگانی کردن چووە و لە فەلسەفە و ناوەڕۆکی خۆی خاڵی کراوەتەوە. لاوازی گوتاری پەروەردەیی و بێهێزی لایەنی پەروەردەی خێزان و نەبوونی هۆشیاری پێویست تاوەکو ئەرزش و بەها بداتە گیانی مرۆڤەکان لە گرنگترین هۆکارەکانی زیادبوونی تاوان و کوشتنن لە وڵاتدا. ئێستا کەرتی پەروەردە و خوێندنی باڵا نەک نەیتوانیوە تاکی بەرهەمدار و سوودمەند بۆ کۆمەڵگە بەرهەمبێنێ، ئەوە تا خودی مامۆستاکانیش لە دەستی قوتابیەکانی خۆیان ئەمین و دڵنیانین.